وردەکاری ڕێکەوتنی هەولێر و بەغدا لەبارەی نەوتی هەرێمەوە ئاشکرا ئەکرێ. ئەندامێکی پێشووی پەرلەمانی کوردستان ئاشکرایەکە قسەی لەگەڵ وەزارەتی نەوتی عێراق کردووە. ئەوان سوورن لەسەرەوەی سۆمە نەوتی هەموو عێراق بفرۆشێت. هەرێمیش ڕازی بووە. سەرچاوەیەکی دیکەش دەڵێ هەرێم بە داواکارەکانی بەغدا ڕازی بووە. عەلی حەمەسەڵح لە فەیسبووکی خۆی ئاشکرای کردووە قسەم لەگەڵ وەزارەتی نەوتی عێراق کرد. ئەوان پێداگرن لەسەرەوەی سۆمۆ نەوتی هەموو عێراق بفرۆشێ. هەرێم ڕازیە بێ سۆمۆ نەوتەکەی بفرۆشێ. وەکو عەلی حەمەسەڵح نووسیوێتی قسەم لەگەڵ قاسم جیاد وتەبێژی وەزارەتی نەوت و بریکاری وەزارەت کردووە وتوویانە بابەرپرسانی هەرێمبان وتووە مەیبەستنەوە بە سیاسەت و پێکهێنانی حکوومەت. ئەمە بابەتێکی یاساییە. سۆمۆ نەوتی هەموو عێراق ئەفرۆشێ. نەوتی هەرێمیش لە ڕێگەی سۆمۆ ئەفرۆشێ. شایستەی هەرێمیش پارێزراوە. دکتۆر سەنگەر سەید قادر لێکۆڵەر لە سیاسەت و پەیوەندی نێودەوڵەتیەکان ئاماژەی بۆداوە. هەرێم بە داواکارەکانی بەغدا ڕازی بووە و بڕیارە لە ماوەی 72 کاتژمێر لەژێر چاودێری و کۆنتڕۆڵی سۆمەدا هەناردەی نەوت دەست پێ بکاتەوە. وەک نەوتی عێراق دەفرۆشرێت و داهاتەکە ئەخرێتە سەر هەژمارێکی تایبەت بۆ حکوومەتی هەرێم وەک پێشەکی بودجە. باسی لەوەش کردووە بڕیارە لیژنی یاوبەش پێک بێنرێ بۆ ڕێخستن و ئیدارە یاوبەشی پرۆسەی وزە لە ژێر چاودێری عێراق. بەغدا چاوەڕێ وەڵامی کۆتایی حکوومەتی هەرێمەکە لەسەر درافتی لێکتێگەیشتنەکە لە دوای وەڵامی ئەرێنی هەرێم لە 72 کاتژمێر هەناردە دەست پێیەکاتەوە. ئەمە باشترین بژاردەیە دەبوو هەر لە ساڵی 2007 عێراق هاوبەشی پێبکرایە لە بەڕێوەبردنی کەرتی وزەی هەرێم. ئەو کات نەدەگەیشتین بەم قەیران و کێشانەی ئێستا. باجۆری زانیارییەکان سەرچاوێک لە حکوومەتی هەرێم وتوویەتی تا درەنگانێکی شەوی ڕابردوو لە بەغدا گفتوگۆ و دانوستانەکانی نێوان هەرێم و بەغدا بەردەوام بوو. دوازار گەیشتوون بەو ڕێکەوتنە. لەلایەکی دیکەشەوە دکتۆر بەختیار جەبار شاوێست پەرلەمانتاری خولی پێشووی پەرلەمانی عێراق ڕایگەیاندووە. هەرێم نەوتەکەی ڕادەستی بەغدا کرد. ڕێکەوتنی 50 ساڵەی نەوت و سیاسەتی ئابووری سەربەخۆی کابینەی نێچیروان بارزانی با سپۆنسەری ئاشتی هەورامی کۆتایی هات. هاتنی بە پەلەی قانیش ئەمەی بەدواوە بوو.